سپاس بۆ خی گەورە بەناوی خی گەورە میهرەبان دەستی خێرخوازان خۆش بێ. شێوازی سەر ئاوی مزگەوتی حاجی مەدحەتمان گۆڕی خێرخوازی هات ئەم لاسیکی بۆ سندین شوێنی دەستنوێژەکەیە هەر لێرەوە دێتە سەرەوە دەچیتە تا بۆ سەر ئاوەکە. ئەمش سەر ئاوەکانە وتمان بە ناڵەکان لەنا ئەو دەسەکان دانین. ڕەحمەتی خوا لەو کەسەی کە تێت بۆ مزگەوتی حاجی مەدحەت نعلەکانی لەنا ئەو دەسەکە دەرنەکە هەتا بەردەمی دەرگاکەی ئاو دەسەکان دێی بە پێیپەتی ئەمجا ئەچیتە سەر ئاوەکان هەموو سەر ئاوێک نعلێکی لێیە سەر ئاوەکە دەکەیت و بە پێی پەتی دێیتە دەرەوە. هەمووی فەرش ڕێژ کراوە بۆ ئەوەی شێوازی مزگەوتەکە پاک و پوختە بێ. لیژنەی ئیدارەی مزگەوت ئەمەی هەڵبژارد ئەمە تا هەمووی بە ئەترافیانەوەی هەموو ئاوایە. ئەو شوێنی دەستنوێژەکەی هەتا کۆتایی. سپاس بۆ میلای خوا جەزای میلای بدات.